28 ی ئەیلولی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی مافی بەدەستهێنانی زانیاری دیاریکراوە، لە هەرێمی کوردستان بە پێچەوانەی یاسای بەدەستهێنانی زانیاری، زۆر جار دامودەزگاکانی حکومەت زانیاری بە هاوڵاتیان و تەنانەت میدیاکانیش نادەن، ئەمە جگە لە جیاوازیکردن لە نێوان میدیاکانی دەسەڵات و میدیای دیکەدا. فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێم لە بەیاننامەیەکدا دەڵێت، وەک هەمیشە پێداگری لەسەر مافی بەدەستهێنانی زانیاری دەکەینەوە و پابەندی خۆمان دووپات دەکەینەوە لەوەی کە داتا و زانیاری گشتی بڵاو بکەینەوە و هەموو کەس بە ئاسانی دەستیان پێڕابگات. ئەوەندەی ئەبینم حبر علی الورقەیە. یاساناسێکیش دەڵێت، ئەم جۆرە بەیاننامانە تەنها حیبری سەر کاغەزە و خۆڵکردنە چاوی خەڵکە، ئەگەرنا لە واقیعدا کەس دەستی بە زانیارییەکان ناگات. لە هەرێمی کوردستان نەوەک هەر تاک بڵێن هاوڵاتی، بەڵکو تەنانەت ڕۆژنامەنووسانیش دەستیان بە زانیارییەکان ناگا، بەو مەبەستەی ناگا کە خۆیان ئەیانەوێ هەدەفەکەی پێ بپێچن. کەواتە لە ئەساسدا یاساکە یاسایەکی جوانە بەڵام بەرکار نییە کارا نییە تەنانەت نەک هەر بۆ ڕۆژنامەنووسان دەستیان پێناگا ئەو زانیاری و ئەو داتانە نادەنە دەست پەرلەمانتاران و وەزیران و بەریکار وەزیرەکانیش چ جای ڕۆژنامەنووسان ئەگەر باسی هاوڵاتی بکەین هاوڵاتی هەر لە ئەتوانین بڵێین لە دوور مەودایەکی زۆر دوورترە لەوانە یان بڵێین لە بار چایەکی قولەی قافە. ڕۆژنامەنووسان چینێکن بەردەوام پێویستیان بە داتا و زانیاری هەیە بۆ ئەوەی ڕای گشتی و هاوڵاتیان لە زانیارییە پێویست و گرنگەکان ئاگادار بکەنەوە، بەڵام وەک خۆیان دەڵێن لە شتی ئاساییدا ڕێگریان لێدەکرێت چ جای ئەوەی دەستیان بە زانیاری گرنگ بگات. هەموو ئەم ڕێگریانە و پێنەدانی زانیاریش بۆ ناشەفافی و بوونی گەندەڵی لە دامودەزگاکانی حکومەت دەگەڕێتەوە. بەپێی یاسای مافی بەدەستهێنانی زانیاری، هەر فەرمانبەرێکی حکومەت لە هەر دەوائیرێکی دەوڵەت بۆی هەیە زانیاری بداتە ڕۆژنامەنووسان لەسەر ئەو ڕووداوەی کە ڕوودەدات، بەڵام حکومەتی هەرێمی کوردستان ڕێگری دەکات، هێزە ئەمنییەکان باڵادەستن لە هەر ڕووداوێکدا، ڕێگە نادرێت ڕۆژنامەنووسان بە ئاسانی دەستیان بگاتە زانیارییەکانی پێویست بۆی کە دواجار هاوڵاتیان بتوانن زانیاری پێویست لەبارەی هەر ڕووداوێکە وەربگرن کە لە کۆمەڵگەدا ڕوودەدات. بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان ناتوانین بە موتڵەقی بڵێین ئەم مافە بۆ ڕۆژنامەنووسان بۆ هاوڵاتیان نییە، بەڵام بەڕاستی لەو شوێنانەی کە پێویستە زانیاریان لێ وەربگیرێت، کە پێویستە چاودێری بکرێن لەلایەن هاوڵاتیان، بەتایبەت لەلایەن ڕۆژنامەنووسانەوە، بەداخەوە زانیاریی وا نادەنە ڕۆژنامەنووسان کە پێویست بێت، ڕەنگە جیاوازیش هەبێت لە نێوان ڕۆژنامەنووسێک بۆ ڕۆژنامەنووسێکی تر، دەزگایەکی ڕاگەیاندن بۆ دەزگایەکی تری ڕاگەیاندن. یاسای بەدەستهێنانی مافی زانیاری لە هەرێمی کوردستان پێکهاتووە لە 22 مادە و لە پێنج ی شەشی 2013 لە پەرلەمانی کوردستان پەسەند کراوە. حیزبە دەستەڵاتدارەکان بۆ پەردەپۆشکردنی گەندەڵیەکانی خۆیان ڕێگە بە جێبەجێکردنی زۆر یاسا نادەن. یاسای بەدەستهێنانی مافی زانیاریش یەکێکە لەو یاسایانەی کە هاوشێوەی یاسای ڕۆژنامەگەری کاری پێناکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.